ڕۆژگارێکە من چاوەڕێی خێڵی کوێستان چیەوەمە، زەمانێکە بۆ دەسووتێم لە دووری تۆیە بێوەمە. ڕۆژگارێکە من چاوەڕێی خێڵی کوێستان چیەوەمە، زەمانێکە بۆ دەسووتێم لە دووری تۆیە بێوەمە، لە دووری تۆیە بێوەمە. چلەی زستانیش بەسەر چوو، بەفری چیاشتوایەوە. چلەی زستانیش بەسەر چوو، بەفری چیاشتوایەوە. سەبەب چی بۆ بەهاری شاد خێڵە زاد ناگەڕایەوە؟ سەبەب چی بۆ بەهاری شاد خێڵە زاد ناگەڕایەوە؟ خێڵە زاد ناگەڕایەوە. پوشم شاڵم تا درەنگی شەو، هەر مەینەتە و هەر زەفایە. شویسم شاڵم تا درەنگی شەو، هەر مەینەتە و هەر زەفایە. دێوانەشەم منم ئەوڕۆ، حەسرەت کێشەم کەی ڕەوایە. دێوانەشەم منم ئەوڕۆ، حەسرەت کێشان کەی ڕەوایە، حەسرەت کێشان کەی ڕەوایە. لە خورباتی عشقی تۆیە خەم بە سەرما و زاڵتر بووە. لە خورباتی عشقی تۆیە خەم بە سەرما و زاڵتر بووە. شەراب لاهی هەناسەم خەستر بووە و تاڵتر بووە. شەراب لاهی هەناسەم خەستر بووە و تاڵتر بووە، خەستر بووە و تاڵتر بووە. دەنگتان نەڕزێ، بەرەکەت بکەوێتە دەنگتانەوە. سڵاوتان لێبێ بیسەران و بینەرانی بەڕێزی ڕادیۆ تەلەڤزیۆنی سلێمانی و گەڕیان میدیا، لە بەرنامەیەکی دیکەی تایبەتی جەژنانەدا لەگەڵ ئێوەی بەڕێزدا دەبین. ئەم جارەیان جەژنانەی ئێمە ئەم هونەرمەندە باش و دەنگ خۆش و دەنگ زڵاڵانەن کە لە ڕابردوودا خزمەتێکی باشیان بە کورد و کوردستان و ڕەسەنایەتی کورد کردووە. جەژنانە لەگەڵ ئەماندا بەسەر دەبەین، لە یەکەم ڕۆژی جەژندا ئێوەش لەگەڵمان بن و مامۆستا ئومێدی نەی وەکو هونەرمەند و ژەنیار و مامۆستا هەڵوێز وەکو باڵەبان و مامۆستا دارکۆ وەکو کیبۆرد و مامۆستا بابان وەکو زەڕب. کاک جەزاش ئەمڕۆ پێشکەشکارە لەگەڵمانە. سپاستانەکەم، جەژنتان سپاس بۆ پیرۆز بێت، جەنابتان. جەژنی ئێوەش پیرۆز پیرۆز بێت، بێت بیسەران و جەنابتان. بینەران. هی هەردوو کەناڵەکە پیرۆز بێت. من خۆشحاڵم کە لەگەڵ هاوڕێ دێرین ئەمڕۆ یەکەم وەکوایە جەژنانێکی جوان بێ لای ئێمە کە ئەمڕۆ جەژنانێکمان پێشکەش کرابێ. ئەمیش جارە جەژنانەی خۆی پێشکەشی هەموو بینەران و بیسەران ئەکا، بەڵام مایەی خۆشحاڵیە ئێمە زۆر دەمێکە بەڕاستی یەکترە ناسن. قولاپمان بۆ دانابوو بەڕاستی کاک جا ئەوە کاک دیرمان پێوە نابوو، بەس ئەمڕۆ ئەمڕۆ سپاس بەخوا پێوە بوو. ئێوەڵا. ئەم جەژنەیە ناومان ئەیتر. یاخواشیان بڵێ. کاک جەزا لەوی کەشیان نابمەوە، خۆت تەبیعەتی من ئەزانی. کاکە دیلمان جان، بەس من هون کاک مێ تەواوبوونی نییە. مشکلەکەی وەیە ئەگەر لە ناوەڕاستی بەرنامەکە هەندێک تێبی گێڕینەوە. باشە با حەزەکەی لەگەڵ کاک ئومێدیشا. کاک ئومێد، جەژنانەیەک و جەژنە پیرۆزێکی خۆ بکە و دەست بە قسە ئەکەین. منیش بە نۆرەی خۆم پێزبایی جەژن لە سەرجەم کوردستانیانەکەم لە هەشت چوار پەرچی کوردستان، لە هەر شوێنێکی دنیا، لە ئەم خۆشەویستانە و لە جەنابتان و لە بینەرانی تەلەفزیۆنەکانتان. هیوادارم هەموو کاتێکتان جەژن و خۆشی و هیوادارم هەموو کەسێک دڵ ئاسوودە و دڵخۆش و سەرفراز بێت لەم جەژنە خۆشەیە و لەگەڵ سپاس بۆ تۆش و بۆ کاک جەزا بۆ ئەم جەژنە خۆشەویستان. مامۆستا ئومێد، ماشەڵا جوان داخڵ بوون بە دەنگە زوڵاڵەکەتان، جۆش و خرۆشێکتان بە دەستپێکی بەرنامەکە و بە جەژنەکەیە. وەڵا هەڵبەت بە ئازایی ئەم خۆشەویستانە. بێگومان بێگومان، مامۆستا هەڵبەست، مامۆستا بابان و مامۆستا دیارکۆ. باشە باشە، با پێش ئەوەی بچینە سەر جەژن و جەژنەکانی ڕابردوو ئەوانە، دەستپێکی هونەری جەنابتان بۆ کەی دەگەڕێتەوە؟ تابە نەزانی دێرینیت کاکە، ئەوە حاشا هەڵنەگرە. بە سپاسەوە. بەزمەکەی کاک عەلیە کاک جەزا. تقریبا دوو ساڵە بێت. حەز ناکا بڵێم. وەڵا پرسیارانمان زۆر جواباوەتەوە. باشە. تر لەگەڵ کاک جەزا ئێمە هەردووکمان مناڵ بووین لەگەڵ ئیتر ئەخر خەریکی تەمەنەکە تەمەنەکە گرنگە، یعنی بۆ ئەوانەی کە دێنە نێو ئەخر نامانەوێت تەمەنەکەمان ئاشکرا ئەخە من لێرەوە ئەمەوێت تەمەنەکە کەشف بکەم کاک زۆر جەزا. قورسە کاکە جەزا. ئەوە من ئەڵێم دوو تۆ زەرب بیستی کرد. دوو بیستی خۆی دەرچێت. باشە کاک ئومێد، باسی جەژنمان بۆ بکە، جەژنی جاران و جەژنی ئێستا و خۆشیەکان و یعنی ئەو شتانە لە ڕابردوودا چۆن بوو، ئێستا چۆنە، بە تایبەتی لە لایەنە هونەریەکەوە ئەگەر باس وەڵی بڵێم چی، من جیاوازێکی وا نابینم، لەبەر ئێمە لە جەژنەکان هەر ئەوە مەشغوڵ بووین، نازانم خەڵک چی کرد. مەشغوڵ بوون. هونەرمەند ڕاستە. هەرچکە هەموو جیاوازێکی وا خەریکی نابینم، ئیتر هەر خەڵک چۆ بۆ ماڵان و گەرد نازایی کردووە و ئەگەر یەکێ دڵی یەکێکی ڕەنجان بێ ئاشتی کردوێتەوە و ئیتر خۆ جەژن هەرەمە بۆ ئیتر وەکو خواردنیش هەر قەیسی و برنج و فاسۆلیا و حەز لە کامیان بوو؟ بۆ کامیان؟ قەیسی و فاسۆلیاکە ئەڵێن. وەڵای جا خۆی حەزی لە فاسۆلیا نەبێ کورد نییە وابزانم. وەکو مشکی جامانەکەی لێ هاتووە. ئیتر تۆ بەڕاستی قەلیش ناگۆڕیتەوە بە مریشکی مەسڵەحەی گۆڕیتەوە کاک جا. وەڵای کاکە دیلمان جان، ئەم نەخسی کردی تۆڵی حەز لە کامیانە، وەڵا ئەوە لە کامیان. بۆیە ئەو بەس منەوە زۆرە، لەبەرەوە تۆزە کاک ئومێد بەڕاستی بە قسە خۆشەکانی بەناوبانگە. ڕاستە. هیوادارم مەسەلەن ئەگە بیرەوەریەکە بێ بۆمان بگێڕێتەوە ئەگەر تۆ یارمەتیم بین. بەڵێ، فەرموو. چونکە شت هەیە لە بینی خۆشمان، هەر لەگەڵ هونەرمەندانە، لەگەڵ کاک مەحموود بیرەوەری زۆرە، خۆم لەگەڵ خۆم. وەڵای خۆم خۆ بگێڕێتەوە پێم خۆشە. لە کاک جەزا بەرنامەیەکمان هەبوو لە ڕاستەخۆ بوو. ڕاستەخۆی بوو لە هەم بۆ تەلەڤیزیۆنش بوو، هەم جمهوریش دانیشتبوو. لە حەوشەی نادی مۆزەفین بەڵێ. پێم وابێ، وانە بوو؟ فەرمانبەران. فەرمانبەران. خەڵکێکی زۆر دەعوەت کرابوو، ئیتر عایلەیەکی زۆر لەوێ بوو ئەوانە. کاک جەزا لەگەڵ خوشکێکە بە ناوی فێنک تەرزە شتێکی وا بوو. شنە هین بوو، شنۆ بوو، شتێکی وا بوو. شتێکی وا بوو. پێشکەشکار بوو. پێشکەشکار بوو لەگەڵیا. کۆمەڵێ هونەرمەندی زۆر باش لەوێ دەعوەت بوون. کاک جەزا دەستپێکی بەرنامەکەی وا بوو، بە شعرە داغڵ بوو. ڕاستە خۆش باشە. ڕاستەخۆ بەڵێ. کاک جەزا وتی ئەترسم، نە ئەوەندەم 20 ئەوەندەم 20 لە مۆسیقا خرۆشی خرۆشی ڕۆحی. ڕۆحی بێگانە. تۆزێ وەستا. باشە. باشە. وتی ئەوەندەم 20 لە مۆسیقا خرۆشی ڕۆحی بێگانە، سەیری کە سەیرم کرد سەیری ئاسمانی کردم بە قورئان بیری چۆتەوە. ها وەکی بەشەکەی تری. کاکە وەزام 8 جاری وت. ناهاتەوە سەرتایم، خەڵکە شەر گوێبیستی ئەوەی تر بوو. چاوەڕێی کۆپی سەرێکی نایە پەنای منتی بیرم چۆتەوەی تریان چیەتم بۆ دەڵێم لەو بەندە. خۆی ئەوەندەم 20 لە مۆسیقا خرۆشی ڕۆحی بێگانە مەزاجی کوردەوە دەروێشە، ئاوا ئەوە بڵێ. بێ چۆ گەچی منیش بەحساب هانا بۆ کاک ئومێد هێنا کاکە دیوان. ئەش بەچی بۆی تەواتی بۆ دەڵێم لەو بەندە. باشە. خۆیان چۆن عیلاجی ئەو مەوقیفە بکەن. نا کاک برای مەحموود، سڵاوم لێ لێرەوە بووی کە ئەومان گێڕایەوەتی ئێ خۆ ڕەفیقی ناموافیق ئاوایە. ئاوا فریام. باشە لە منداڵیە. کە ئەچوون بۆ جەژنە پیرۆزە ئەو شتانە چۆن بوو چۆنە چوون چۆن پێشوازیتان لێکرا هەستی ئەو کاتە چۆن بوو؟ وڵی چی پێ بڵێم بەخوا هەر من جیاوازیەک نابینم ئیتر ئێستش چۆنم دیوە هەر ئەو ساشەر ئاوا یانی ئێستا ئەو منداڵانەی دێنەوە بەردەست تۆ ینی دێنەوە داوای جەژنانت لێ ئەکەن لە هەستەکانیان تێگەیت کە لە ڕابردوودا جەنابت جەژنانت بیستووە؟ ئیتر بە هەر شتێ بێ ئێمە دڵیان خۆش دەکەین بەڕاستی چۆن ئێمە لە کۆنا دڵمان خۆش کراوە ئیتر بە بەخوا کاک ئەو کاتە فلس بوو ئێستا بۆ خۆشترین فلس جەژنانە بوو جەژنانە وەرگری دڵ خۆش وایە ئێستا بۆ پێنجی لەو خۆ مشکل ئێستا قەناعەت ناخۆشی ئەو سا ڕاست چکە ور دەکرێ فلسێکە وەرگتە خۆش بەسا ئێستا سە پارەی زۆر بیت و جەژنانە هەرچەند ئێمە لە تۆ تەمەنی تۆ فلس نییە کاکە پەنجایی بوو ئێمە پەنجایی بوو ئەو بوو ئەوەنە لە تەمەنەکە ئەترسن کاک ئومێد. گەنج کاکە وەڵا ماشا هەردووکمان گەنج. وەڵی کاک جەزا وایە کاک ئومێد. بەڵێ قوربان لە بەرنامەکانی گا من search ی کاک جەزام کردەوە کاک ئومێد. ئەزانم ماشەڵا ئەوە باش ماوەتەوە بەس تەمەنەکەشی ماشەڵا ئەوەیە. ئەم لە ئێمە گەورەترە تقریبا. لە هەمومان گەورەترە وانە؟ لە ئێمە گەورەترە. ئێستا وەکو ڕیش سپی بەرنامەکە ئەبێ تەعاملی لەگەڵاکەین کاک جەزاوانی. قوڕبەسەرم چۆن پیرێ کرد. وەڵای ترە بێ هەمومان مەمنونی بۆیاخ بیت. بەخوا کاک دیمەن. بۆیاخ نەبوایە بۆ بابە نوێل دەسێیە. وەڵای شەرم بی لەوە. ڕازانەوە نییە. ئەمە هێن تەواو. باشە کاک جەزا خۆ زۆر جار لە نەورۆز و لە بۆنەکان و بە خۆشی و ناخۆشیەوە دەیبینین ماشەڵا. بەشداری دەکات و یادیان دەکاتەوە و ینی ئەم نەورۆزە گەر کاک جەزا نەورۆزی نەکردای لە سلێمانیاگە مبالغە نەبێ نەورۆز ناگرا. ئەوەی بەدەر لە هەموو شتەکان کاک جەزا بەڕاستی ئەمەوێ لێرەوە من بە هەموو بینەران و بە هەموو خەڵکیش شایەتی ئەو قسەیە بن کاک جەزا یەکێکە لە هونەرمەندە هەرە خەمخۆرەکانی هونەرمەندان بەڕاستی کەسێکم نەدیوە تا ئێستا بەوێنی ئەم پیاوە نەک ئەمە وەسفی ڕووبەڕووش تۆزێ خۆش نییە بەس کەسم نەدیوە بەوێنی ئەم پیاوە خەمخۆری هونەرمەندان بێ هەم لە نەخۆشی هونەرمەندانەوە هەم بە تەعزیەی هونەرمەندانەوە هەم بە چالاکی بۆنەکانەوە هەم بە ئیتر بە هەم لە بە نەورۆزەوە بیگرە هەتا بە جەژن و هەموو شتەکانی تر ئیتر شتی وا زینگوە کاتەوە یانی بڕوا ناکەم کەسێکە بێ بتوانێ باڵا دەست بێ وەکو باشە کەسێک بتوانێ هاوشانی ئەم پیاوە بێ. ئێستا ئەمە گرنگە بۆ نێو هونەرمەندان کاک جەزا کە ئەی بە دەمەوە هاتن هەبێت هاوکاری کردنی یەکتر هەبێ ئەگەر بۆ نموونە ئیشێکە چۆن چۆن ئەڵێ کۆنسێتێکە یەکتر بەشدار بن بۆ ئەوەی هەم تواناکەیان وەگەر بخەن هەمیش سوودە مادیەکەی هەبێ بۆ یەکتر ئەمە باش نییە ئەم contact ە هەبێ لە نێویان یەکترا. باشترە چۆن باشتر نییە بەڵامی تر ئەم پیاوە درێغی نەکردووە من ئەزانم بە خۆبەخش هەموو شتێکی کردووە بۆیە ئەگەر بۆنەیە شتێک کەسێکی وا باوانکا بۆ یەکی وەکو من یا هەچ هونەرمەندێکی بەڕێزی تر باوانکا ئەویش هەڵبەتە ئەبێ ڕێچکەی ئەم بگرێت چۆن ئەم بەخۆ بەخشە بێت تۆش هەر بەخۆ بەخش بیت لە ئەویش خۆ بەخشەکە ئازایەتی چی ئازایەتی ئەم پیاوەیە و من لێرە دەستخۆشی لێکەم بەڕاستی. بەڕاستی منیش مەمنونم ویستم ڕێک ئەوە باس بکەم ئەگەر ئێستا بزانە چۆن کاک ئومێد هاتووە ئەو هونەرمەندانی تریان بۆ بەرنامەکانی تر من مەمنونیانم هەمیشە من بەتەنیا هیچم بۆ نەکراوە گەر ئەم هەموو هونەرمەندە خۆبەخشە لەگەڵمان نەبوونایە کە ستافێکی خۆبەخشن من ناوم ناو لەشکرێک هونەرمەندی میللی خۆبەخش ئەوەنەمان کار کردو مەسەن کە ئەڵێی بۆ نەورۆزە کە ئەزانم من ئیشەکە کەم ئەوانیش ژێن چونکە لەوە نیە مەعلومە ئێمە تەنها لە پێناوی ئەم شارەیە و لە پێناوی خۆشی خەڵک و خەڵک هەمووی بێتاقەتە خەڵک هەمووی مەشاکیلی دنیا و هەموو قەیران. یانی کەواتە وەک هونەر با بڵێن لایەنە هونەرە میللیەکە ئێوە دەتانەوێ هاوڵاتی و چین و توێژەکان لەو سترێسە دەروونە بێننە دەرەوە؟ دەروونێکی ئارام بە هەر ئامانجمان ئەوەیە تۆ ئەو هەموو میدیایە هەیە سوور ئەزانە بەیانی مووچەیەت بڵاوێکاتەوە بە خەبەری بە پەلەڵە مووچەکەتان نایەت کێشەی تێکەوت دنیای هاوڕێ مرد بەوە کاک دنیای هاوڕێی گەنجم هاوڕێمان نەبوو لەم کۆمەڵی میلیە بۆ نمونە ئالان ڕەش ڕۆحی شاد بێ کە هاوڕێکی زۆر خۆشەویستمان بە جەژنی پێشوو هاوکارێکی باشمان و وەڵڵاهی باوەڕ بکە لە خەبەری مووچەکە بەیانی یەت و نایە هەر بۆ جەڵدە لێ هەموو بەڕاستی ئیشی ئێمە ئەوەیە ئەمانە دڵی خەڵک خۆش بکەین خەڵک بین ئارام بکەینەوە ڕاست مەمنونی ئەمانم هەموو جارێک پێیان ئەڵێم ئەم چۆن هەموو شتێک خێری لێکرێ هونەریش سەدەقەی لێکرێ من پێڵم ئەبێ زەکاتی بەی کە ئەمانەیان بەڕاستی بە خۆبەخش لەوانەیە کەناڵێک شوێنێک تر زۆرین پێیان بە پارێکی باشیش ناچن بێگومان ئەم نەورۆزە 15 هونەرمەندی زۆر ناو دەراتەوە بەبێ یەک کەس دینار لە کەس وەرگرە بە خۆبەخش ئێستا با لەنێو قسەکان تا باسی دڵەکەت کرد بزانم ئەو دڵی کە ئەگومێت چۆنە کامیان؟ وەڵا ئەو دڵی کەلی کاک دیما هی ئەوەیە کە ئەوەنە منی خۆش یا هەموو وەسفی کرد ئیتر. ئەوە لێم نابێتەوە مەوزوعی خۆڵە بین من وازی ئەو با بێنە بۆ پشتی سێ کەسین لە مەوزوعەکە من و ئەم و کاکە برانی مسەوی ئەوە قوڵە باشە ئەم ئەم مەسلەیە قوڵەکەمەوە بۆ دوای گۆرانیەک و گوێمان لە بەرهەمێکی دیکە با گوێمان لە گۆرانێکی دیکە بێ بە دەست پەنجەکانی ئەو برا برازانە فەرموو. تۆی نازەنینم یارەکەی شیرینم شەگوڵی گاشی تۆی بەهاری شینم تۆی نازەنینم یارەکەی شیرینم شەگوڵی گاشی تۆی بەهاری ژینم تۆی تەنیا تۆی مەرهەمی برینم تۆی تەنیا تۆی مەرهەمی برینم من بریندارم بۆ چاوی گاڵت سوتاوە جارگەم بۆ لێوی یاڵت سوتاوە جارگەم بۆ لێوی یاڵت. خۆ من بەبێ تۆ چەندە پەرێشانم چاوەڕێی تۆمە ئاخ نووری چاوانم خۆ من بەبێ تۆ چەندە پەرێشانم چاوەڕێی تۆمە ئاخ نووری چاوانم دڵت دێزێوم کەژاڵ خۆ من بێ دڵ ماوم دڵت دێزێوم کەژاڵ خۆ من بێ دڵ ماوم لە تەواو دنیا ئاخ ڕەش بوواناوم هەر وەختێ دێم بۆ لات دڵم دەشکێنی نامەوێ ئەو ژیانە بۆ چەنام دێنی هەر وەختێ دێم بۆ لات ئاخ دڵم دەشکێنی نامەوێ ئەو ژیانە بۆ چەنام دێنی. ئەگەر تۆ نابی من ژیانم ناوێ بێ باڵای بەرز من هەڵناکەم تاوێ ئەگەر تۆ نابی من ژیانم ناوێ بێ باڵای بەرز من هەڵناکەم تاوێ بێ باڵای بەرز من هەڵناکەم تاوێ خۆ تۆ خۆت فەرمووت من بێ وەفانیم بێ وەفای یاکات بە چاوی خۆم دیم بێ وەفای یاکات بە چاوی خۆم دیە. ئەو سینەی نەرمت چێ لە دڵ چەسپاندم دەرمای شەرمت ئەی گەڕە ناراندم ئەو سینەی نەرمت چێ لە دڵ چەسپاندم دەرمای شەرمت ئەی لە ڕووتاراندمە هەتا بۆ ژێر گڵ من گلار بوونەوە. ناخوازم بادل چێ زودا بوونەوە لە باغی ساوا باوانەی سینا بەجەم سەرگەرمی لێم گۆشینە لە باغی ساوا ئاخ باوانەی شینە بەجەم سەرگەرمی لێم گۆشینە بەجەم سەرگەرمی لێم گۆشینە. ئەی بەخێر بێنەوە. وەڵایی بە دڵم بوو. دەم خۆش. بە دڵێ بوو. وەڵام بە دڵم بوو بەڵام کاک دیرمان خەیاڵم لای چی بوو بەس شەیتان هیو بیکە و ڕەحمان هیو نیک هەمز نیە لە بەنامەکە بۆ یەقی خۆمی لێ بکەم وەرەقەی بفڕێنم بیرم لەوە کردەوە وەرەقەکە بۆ یەقی ئەو بەرنامەی تری لێ ئەزە بکەم. کاک ئومێد بە گوێ شەیتان بکە یان بە گوێ ڕەحمان؟ وەڵایی ڕەحمانەکە باش. شڵ ئەوم کردە هەقی ئەوم لێ کردەوە کە من هاتم. کەواتە کاک جەزا ڕەحمان زاڵ بوو بەسەرتا. بەخوا قوربان دوو سێ جار ویستم نەویستم وەرەقەی لێ بفڕێنم. کاک ئومێد با بینەوە سەر قسە خۆشەکانمان. بیرم نەچێتەوە کاک ئومێد. ئێستا کامێرە ئیشەکە؟ کامێرە ئیشەکە بەرنامەیە ئەی جوان. کەن باسی بەرماڵەکە ئەو بەرماڵە چییە؟ وەڵا وازانم لە کاک زابوو گێڕامانەوە کوڕێک بەرماڵی ئەفرۆشت پێنج شەش دانەیە و بەسەر دەستیا ویشتم باو خێرەمان هەبێتم وەرە دانەی بەچەند تی دانەی بە 5000 بۆ مزگەوتی چەند دانە گەورە. پێتی پێنج بێن هەر پێنجی بەرە تی وەڵا تۆزێ لاڵی وتی وەڵا هەر پێنجی نافرۆشم تم بۆ تی بە هەر پێنجی فرۆشم بە تۆ ئەی دوای خۆم چی بفرۆشم ئیتر دامای فەقیریەوە گوناحەکەی لە چییە؟ ئەی هەر پێنجی فرۆشم بە تۆی دوای خۆم چی بفرۆشم پێنجەکەتان لێ کڕیە؟ لێم کڕی لێت کڕی. ما خێرەمان هەبێت ئێ یاد بە چی؟ وەڵا ئیتر لەو مزگەوتە دامناوە لە مزگەوتی گەورە. مەگە بەرماڵ بخاتە مزگەوتەوە قوڕەکە بەسەر بەرماڵە بۆ خاتە مزگەوتەوە نەک بڵێن بەرماڵە. جا کاک جەزا زانی ئێمە چکلەتەکەمان بیر چوو یعنی ئەو لە وەڵا سەرەتای بەرنامەکەوە چکلەتەکە جا ئەو بگەڕ. ساڵەشیان بەرنامەیەکی جەژنانەم هەبوو. بەڵێ. عومەرە بچکۆلم لەگەڵا بوو چکلێتەکە یا بە میوانەکە گۆران ئەشی بیخەێتم شتۆ قسەش بکە و جوابیش بەرەوە گۆران ئەشتی وا- ئێستا کاک ئومێد گیان، چکلێتەکە هەڵگرەوە بەس بژی قەرە. ناسە نابێ کاک کاک ئەڵێز، ئەبێت؟ چای- ئەم ناڵێگرم کاک دوایی بابا. شوێ ناتوانم بەرم. پیرۆزە جەژنتان پیرۆز بێ. یەخوا هەمیشە لە جەژن و خۆشیا بن و یاڕەبی وەکو ئەڵێ هەمیشە هەر شیرینی بخۆن. زۆر زۆر سوپاس دەکەم. ئەی خۆی ئەم چکلێتە چیەگەێنێ لای جەنابە کاک ئومێد ها تەبعەن کە چکلێت هات بەرەو ڕووت شیرینی و خۆشەویستی و محیبەتی ئەو کەسەت ئەی تەبعەن. بە تێڕوانینی من وایە بزانم تێڕوانین جەنابت چۆنە. چکلێت شیرینیە. کاکە تکایە با بچینە گۆرانیەکە باشترە. کاکەم هەم بەس ئەم جارەیان هەموو شتێکی دەکەم ئەڵێ چکلێت شیرینیە کاکە. قوربان هەمووی مەسای خۆی هەیە قوربان دەکەم ئەمانە بە کەڵک نایەن. ڕۆنی چەوریە وانە؟ وەڵا ئێ، قوربان بە دەکەم. تەئکید، بە تەئکید. لە خەوە زانی لیمۆش ترشیە وایە کاک ئومێد؟ بەڵێ. با بچینە لای بەرهەمێکی ڕتمێکی سورعەتتر با بڵێن بەڵێ. سەرێع واش نییە؟ بەڵێ. ئەم گوێمان لێ بێت ئامادەن بەڵێ، سەرچاو، سەرچاو، سەرچاو. بەڵێ گوێمان لە بەرهەمێکی دیکەی کاک ئومێد دەبێت و دێینەوە لاتان. هەر کەس بتبینێ وەک من دەردەدارە بێ هەر کەس بتبینێ وەک من دەردەدارە بێ وێڵ و ئاوارەی دەبڕۆ لا دەم شارە بێ لا دەم شارە بێ. ئەما بینێکە ئاخر هەواڵێ نایە، ئەما بینێکە قسەکە هەواڵێ نایە، هەر وەک لە بیرت وەرە نەمابم وایە، بووی بە مامۆستا زوانێ دەرسێکمان دایە، دەرسێکمان دایە. خودا دەیزانێ جوانێ بەناهەقەڵ دێی خودا دەیزانێ جوانێ بەناهەقەڵ دێی بار لەگەڵ من بووی پێم بڵێ ئەوساڵ لەگەڵ کێی بازاڕت گەرمە خانم دیسان لەسەر ڕێی دیسان لەسەر ڕێی. لە بێ مەیلێکە ئاخر تەواو دڵنیایە لە بێ مەیلێکە جوانێ تەواو دڵنیایە لە جوابە نێریک سەرکانە خۆ دەی بۆ لایە لە جوابە نێریک سەرکانە خۆ دەی بۆ لایە نەخۆ دەی بۆ لایە. هەر کەس بتبینێ وەک من دەردەدارە بێ هەر کەس بتبینێ وەک من دەردەدارە بێ وێڵ و ئاوارە جوانێ لا دەو شارە بێ وێڵ و ئاوارەی دەبڕۆ لا دەو شارە بێ گوند و شارە بێ. دەست خۆش بەخێر بێنەوە. بەخێر بێنەوە دەستان خۆش بێ دەم خۆش. کاک ئومێد باسی مێژووی ئەم تۆمارکردنی ئەم گۆرانی و وتنی ئەم گۆرانی بۆ کەی ئەگەڕێتەوە؟ بۆ خۆیان هەڵبەت ئەمەش هەر هەڵسوڕێنەری ئەم بەرنامەی کە کردمان وەکو ئێستا هەر کاک زا خۆی بوو. ساڵی چەند؟ پێم وابێ 92 بوو. 92 93 بوو بەرنامەکە ناوی چەپکێ نێرگز بوو مامۆستا ئەنۆ قەراغی دەرهێنەری بەرنامەکە بوو. ئەحمەد باشتر زانێ 92 بوو وانە ئەحمەد؟ من پێشکەشمە کرد 97 بوو ببورە 97 بوو ڕاستەکە بەرنامەکە ناوی چەپکێ نێرگز بوو لە جیهانی کەلەپوور پێشکەشمان کرد. دوورتریستەوە بەس کاکە دیلمان بەڕاستی من ئێستا کە گۆرانیەکەی زۆر دەمی خۆش بێ کاک گوران کە ئەم پێشکەشیوی کرد زۆر ئەو دڵی بۆ گۆرانی زۆر خۆش بوو لەسەر داواکاری ئەو بۆ ئەم دوانە بەیەکەوە ڕاستە زۆر گرێبەستێکینیان هەیە بەیەکەوە بەڵام من من بیرەوەرێکی خۆشم هەیە بوو ویستم بگێڕمەوە ئەم بەرنامەیە فرسەتێکی باشە کە زۆر جار لە بەرنامەی حەمە دەمبڵ من دەرەقەتی نەیەم بەڕاستی لە بەرنامەی زۆر قسەم لەسەر دەکات لە بەرنامەیەکی بەزمی هەجومەکە یا قسە لەسەر بەڵێ لە بەزمی بەزمە ئەوە نییە لە جەزای ساز ئەوەی کە بەسام برگرەوە بە ئارەزوو خۆم. جا من ئێستا فرسەتە مادەم ئومێدم کاک ئومێدم لە بەردەست سایریش دەبێ یەک لەم بکەمەوە بەڵام دەرەقەتی کاک ئومێد نەیەم لە ڕۆژی ئەتیادیە بەڵام ئەڵە زاڵم زەواڵی بۆ بێ. بێ پاشە ها ئەڵێ بێ پاکان بگرن. برادەرێکی ئەو دوکانەی ناوی کاک عادلە کێڵا وتی ئومێد سەیارەکی مۆدێ بەرزی کڕی بوو زۆر زۆر جوان ئەم سەیارە وەکو وەنەوشە و شت وا بوو وتی لە جادەی مەولەوی ڕۆی وتی ئێوارە بوو خەرەباڵغ ئەو عالەمە خۆتان هەر کەس دەرناچێ وتی وەڵا چوومە بەردەمی سەیارەکە وتم کاک ئومێد عەیب ناکەی من سەیارەم لاداناوی لەو لە گەراجەکە بۆم غەسل کەی سیارە بۆی نازتەم جاتی عالەمە سەیرەکەن جا وتی دەنگ ماڵە بڕی ئەم ژوینیە کاکە شەرمێکە سەریدان کاکە عەیب زۆر عەیبە سیارە ئەمانەتە من لە گەراجەکەدام کوشتمی. وتی بەخوا لە ئێوارێکی زەحامە وتم الحمدلله حەقی خۆی بۆ کردمەوە جا عیرفان وێسام حەمەیش کاکە دیمەن بەڵێ. باوەڕم پێ بکە ڕینکۆ دەکڕم جارێ 100 دۆلاری پێم بەیانی کە لەگەڵ لێم ئەم بینێنی ئێڵا چی باشە. ماڵێ بە قۆرژێن ناوسکم کەوتە خوارەوەم زانی ساحب مڵکەکەی هاتوو بۆ کرێ خانووەکە زۆر ناشرین ئەڵێ ئەڵێ پیاوە پیر هەر ئەڵمە چی لەگەڵ تۆ بمەرە بۆ تەمسیلیشتم بەیانی کە ئەیبینم مامە لە بازار پیاسەکەم خۆی لە بەریایەتی بە جوانترین شێوە خۆ ئاگادار پێشم عەیبە داوای کەمەوە. هەر بەجدی بەجدی ئێستا ئەم جلانەش بۆ نایە بە سوڕ و شتانە ها بە خەڵک بەرنامەی پێوە باوەڕم بکە. پێ بکە ئێستا نەڵێم جوان جوانە ئێستا عیرفان بمبینە لەبەر چاوم زۆر بە ناخۆشە ناتوانێت بەخشێ هی منە. ئەی بۆچی وەکو بەرماڵەکە هەموو جلەکانی لێ نەگرین باشە ئەی من خۆشحاڵ بووم لەگەڵ جەنابتانە ئەم جەژنەمان لە یەکەم ڕۆژی جەژندا بەڕێ کرد هیوادارم هەمیشە ئەوە گەش و خۆشڕوو وەگەڵێ ژیان بە خۆشی بەڕێکەن. ئەم ئامانجی ئێمەش لەم بەرنامانە و پێشکەشکردنی ئەم بەرنامە دڵخۆشکردنی هاوڵاتیان چین و توێژەکانی کوردستانە. کاک ئومێد ئێستا گوێمان بەس لە گۆرانی بوو باڵەبان و نەیەکەشمان با پەراوێز نەخەین وانە کۆ پۆستەویدارەکەی هی پۆستە ویدارەکە ئەوەی جەژن هی جەژن جاران خەڵکی سلێمانی بە یەک شتای زانی کە جەژنە ئیلا نەچوایەتە بەر سینەماکە گوێی لەو پۆستەویدارەیە نەبووە جا ئێستا ڕێک با بگەڕێنەوە بۆ لای سینەماکان. خۆزگە کاک ئومێد بیتوانێ بە باڵەبانەکە و لەگەڵ کاکە بابان بە زەڕبەوە ئەو پۆستەویدارە پیاوە جوانە کاکە ئەم پیاوە کۆمەڵی پیاوی جوانی و کۆمە جێ ئەمەیان گرتۆتەوە و دەستیان خۆش بێت. یاخوا تەمەن درێژ بن. ئەوش حەز جێ دەستیان دیارە. باڵەبانەکەی تۆ بێ پۆستەویدارێکمان پێشکەش کەی شەڵات دڵنیام. ئاخیری بەرنامەکە بەسەر چاو. ئەی ئەخیری بەرنامەکە کەواتە با گوێمان لە بەرهەمێکی دیکە بێت. باشە بەسەر چاو. ئەی لە کۆتایی بەرنامەکەشا ئەوە ئەکەینە دیاری بۆ بیسەر و باشە بینەرەکانمان. بەسەر چاو. فەرموون. شەرتە لە داخی خاڵۆ خەیاڵی تۆ شەرتە لە داخی خاڵۆ خەیاڵی تۆ خۆم کایم بە عومری 14 ساڵنۆ خۆم کایم بە عومری 14 ساڵنۆ. پێم ئایاڵێن خاڵۆ دوایامێن پیرم پێم ئایاڵێن خاڵۆ دوایامێن پیرم داقیای سوارێنم هاتۆیۆتایە بیرم داقیای زوانێنم هاتۆیۆتایە بیرم. تاکایە تێگەز بوو بابایانەیەمنەوە تاکایە تێزوان بوو بابایانەیەمنەوە بارتیەیان دەدەبوو داش پایەڕەیەمنەوە بارتیەیان دەدەبوو داش پایەڕەمنەوە. ئێستایا کە پیر بووم پێمایاڵێن خاڵۆ ئێستایا کە پیر بووم پێمایاڵێن خاڵۆ بارتیەی دیستە دەگەم نام بایانایە ماڵۆ بارتیەی دیستە دەگەم نام بایانۆ ماڵۆ. پێم ئاڵێن خاڵۆ ناخایاڵۆ نوێژمنم پێم ئاڵێن خاڵۆ ناخایاڵۆ نوێژمنم عاشقی ئەی خایاڵەکەی گۆرایە و گەردنم عاشقی ئەی خایاڵەکەی گۆرایە و گەردنم. ئەی دەست خۆش بەخێر بێنەوە. دەم خۆش دەم خۆش. ئەی مامۆستا ئومێد ئەم گۆرانیە چەند هونەرمەندێکی کە وتویانێتەوە؟ هەر یەکە و لەسەر ڕیتمی تایبەتی خۆی. ئەسڵا ئەمە گۆرانی مامۆستا برایمی قادری خوا لێ خۆش برایمی قادریە. بەڵێ پێشتر ئەو وتویەتی یانی. بەڵێ. دوایی مامۆستا ناسری ڕەزازی یادی بەخێر لێرە گۆرانی وتۆتەوە و شتێکی بۆ زیا کردووە. شتێکی بۆ زیا یان گۆڕانکاری لە گۆرانەکەیا کردووە. تۆزێک لە سەربەند و لە بەرزوینێکی تێ کردووەتەوە. یانی بە شێوە ڕەسەنییەکەی ئەمەیە کە جەنابتان ئەمە ئەمە مامۆستا برایمی قادری وای وتووە. دەقی با بڵێن هۆنراوەکە. وەڵڵاهی. دەستکاری کراوە؟ نازانم دەستکاری نەکراوە. چۆن مامۆستا برایمی قادری ئاوا گوێ لێ بووتێتی نازانم هۆنراوەکە هیچ چێیە. ڕاشێ هەر خۆی لێ دەماودەم وتراوە. دەماودەم خۆشی بێ لەبەرێ و پیاوە زۆر بەندی خوا لێ خۆش بوو زۆر بەتوانا بوو مامۆستا برایمی قادری زۆر بەتوانا بوو. ئەشێ هی خۆی بێ. ڕاستە چونکە بەندێژیش بەلانە و بەڵێ. ئەو کەلیمانە هی خۆی باشە خۆیەتی، بەڵێ. من زۆر جار لەم بەرنامانە دەڵێم گۆرانی وتن بۆ خۆی پەیامە کە دەیگەیەنی بە بەرامبەرەکەت. بەڵێ وایە. وەکو دەنگەکەت ئەم پەیامەت گەیاندووە بە با بڵێن ڕەگەزی بەرامبەر. وەڵڵا گەیانێتی قوربان گەیانێتی من ئەو تەمسیلش کوردی بۆی ڕازی بەڵێ گەیوە خۆی تێگە. ئێستا تێگەشتووە کاک. بەڵێ قوربان گەیانێتی منۆژیلی کاک ئومێد، من جوابێ ئەی، لەگەڵ کاک گورانە بمە وتۆ تێگە. گەیانێتی قوربان ئێستا ئەم گۆرانێک کە ئەوترا جاران بەرتیلیانەیە تۆیان ئەبردە ماڵەوە ئێستا بەرتیلیش هەیە ناتبەنە ماڵەوە نابن نەخێر. وانە نابن. ئێ چی بکەین؟ لەخوا بەجێ. ئەبێ وا بڵێی کاک. دنیا وای لێ هاتووە. ئێ، هیچیان پێ نەدا. ئێ، من بەداخم بۆ ئەوەی کە کاتی بەرنامەکە بەرەو کۆتا گەشت هیوام دەخواست زیاتر لەگەڵ جەنابتانە گفتوگۆ بکەین و ئەو هونەرە جوانەش کە هەیە بیگەیەنین بە بیسەر و بینەرەکانمان. کۆتا قسەشت چی دەبێت و دواتر گوێمان لە شتێکی دیکە دەبێت. من هەمیشە خۆم بە خزمەتکاری هەموو خەڵکی کوردستان ئەزانم لە هەر چوار پارچەی کوردستان خۆم بە خزمەتکار ئەزانم. چاوی هەموو کوردێکی بە شەرەف ماچەکەم لە هەر شوێنێکی ئەم دنیایە دیسان جەژنە پیرۆزان لێکەم. دەستخۆشی لە جەنابت و لە کاکە جەزای خۆشەویست لەم ستافە بەڕێزە لە برادەرانی پشتی کامێرە زۆر سپاس بۆ هەموو لایەک گەردنمان ئازاکان عەزێتمانە. نا لەشت ساغ بێ جەنابتان. هیوادارین شتێکمان کردبێ کە جێی ئەوە بێ خەڵکێک دڵی پێی خۆش بێ و ئیتر کەم تا زۆر ئەومان پێ ئیتر لە خزمەتانە جەژنانەی ئێمە ئەم بەڵێ کاک کاکە دیمان گیان منیش سپاسی تۆ کەم کەناڵە جوانەکەتان ستافە جوانەکەتان پشتی کامێرا دەنگ هەڵگر کاکە ڕێباز هەموو برادەران ئەم گروپی مۆسیقیە کاک ئومێدی هاوڕێ دێرین و خۆشەویستم من سوپاسێکم کە لە بەرنامەکەی ئامادە بوو سوپاسی ستۆدیۆ جوانەکەی کاک کارزان کامیل کاک کارزانی چایچیەکەم یاخوا ئاوەدان بێ. لەش ساغ بن نمونەیان زۆر بێ. بۆ هەر سێ ڕۆژی جەژن کە ئەم ماڵی خستینە سەر ئێمە بە سپاسی زۆرمان هەیە بۆ تەواوی ئەو برا بەڕێزانە کە لەم بەرنامەیە مانوو بوون لەگەڵمانە لە ئامادەکردن تا کۆتایی. کاک ئومێد تەبعەن جەنابیشتان کاک جەزا تەبعەن قسەی هەبوو لەو کاتەیە پێم باش نەبوو بێبڕم جەنابیشتان نمونێکی جوانی هونەرن تەمەن درێژ بن هەمومان شانازیتان پێوە دەکەن و بوونەتە مامۆستاش بۆ ئەو گەنجانەی کە دەیانەوێت بێنە نێو هونەرەکە لەش ساغ بن بە پۆستە و ئیدارە ئەڕا پۆستە و ئیدارەی جەژن کە هەمومان ئەگەڕێنێتەوە بۆ جەژن کە پێیانە و جەژن ئێمەی جیلی ئێمە هەتا گوێمان لەم وەسخەیە نەمەوە قەت هەرگیز نەمانزانی جەژنە. دڵنیام بینەران و بیسەرانیش ئەگەر گوێیان لە پۆستە ویدارەکەی کاکە ئومێد بێ باڵا زۆر چاک. با من ماڵاوایی لە بیسەر و بینەرەکان دەکەم و پاشان پۆستە ویدارەکە گوێی با خۆمانی بۆ ئامادەکەین بەسەر چاو. زۆر چاکە. هیوادارم ئێوەش هەمیشە لە جەژن و خۆشی و دڵخۆشی دابن جەژنێکی خۆش بەڕێ بکەن بە دڵخۆشی و دوور بن لە خەم و ناخۆشی. خواتان لەگەڵ بێت. هەمووانە، براتان شوان سەعید ئەوڕۆ لێرە میوانە، کامیارم بۆ خۆش بێ خۆشەویستی ئالانە، ئەو ئالانەم بۆ خۆش بێ جووت یەکەم ئەو بەندانە.